اگر چی پارتی و یەکێتی ویستیان بە دزینی دەنگ و ئیلادەی خەڵک جارێکی تر تۆی نائومێدی لەناو خەڵکدا بچێننەوە، بەڵام هەوڵەکەیان زیاتر وە خەو نێگمایەوە و خۆڕاگری و ماندوونەبوونی چالاکوانان و هاوڵاتیانی باڵەکەیەتی وای کردووە ئەوەی یەکێتی و پارتی بەنیازبن ئەنجامی بدەن پێچەوانەکەی بێتە دی، چونکە ئێستا هیوا و خۆڕاگری جێگەی بێئومێدیان گرتۆتەوە. ئەوان ویستان بێئومێدی دروستکەن، بەڵام نەیانتوانی ئێمەی خەڵکی ئازادی خواست هەمیشە بەئومێدەوە ئەڕوانینە دۆخی سیاسی هەرێمی کوردستان. هیوادارم هەموو ئازادی خوازانی کوردستانیش وەک من بیر بکەنەوە. دوای 27 ساڵ سەتەگەری و کبکردنی دەنگی شەقام و شەیتانگەری دژی میلەتی کورد، ئەمجارە هەستان بە تەزویرکردنی دەنگی کورد. داواکارم لە خەڵکی کوردستان بە گوڕووتینەوە بێئومێد نەبن و بڕۆن بەرەو سندوقەکانی دەگدان. بەڕاستی هەڵبژاردا هاتوومە لە پێش ئینشاڵا، ئەو هەڵبژاردە جیاوازە لەگەڵ هەڵبژارنی بۆ بەغدا. هیوادارم لە هاوڵاتیان بەدەنگ و بەتینە گورێکی زۆر بچنە سەر سندوقەکان دەنگدان و نابی سەر بنە لە پرۆسی سیاسی دەنگدان. ئەوەی وەزحەکە گۆریا خۆت ئەوەکە گۆرت زیاتر دەنگدانە. لە دوای ڕاگەیاندنی ئەنجامی هەڵبژاردنەکانەوە چوار لایانی ناڕازی بە یەک دەنگ ئەنجامەکانیان ڕەت کردەوە. لە باڵەکەیەتیش بە وردی چاودێری جموجاڵەکانی لایەنە ناڕازیەکان دەکرێت. داوا دەکرێت بە یەکڕزی کار بۆ گێڕانەوەی دەنگە دزراوەکانی هاوڵاتیان بکەن. بۆیە گرنگە لایەنە سیاسیەکانی ناڕازی یان ئەوانەی کە دەنگیان دزراوە، ئەمڕۆ یەکدەست یەکتیم بەیەکەوە کار بکەن بۆ ئەوەی ئەو دۆخەی کەمڕۆ خەڵکی کوردستان ڕووبەڕووی بۆتەوە، ئەو دۆخە داسەپاوەی کە دەسەڵاتدارانی پارتی و یەکێتی بەسەر خەڵکی کوردستانیان داسەپاندووە، لە چەتەیی، لە مافیایی، لە دزینی نەوت، لە بێ ئیرادەکردنی خەڵک، پێویستە بە شێوەیەکی ئەو تۆ یەک بگرن کە بتوانن ئالەنگاری بەرامبەر هەموو ئەو تەعدیانە بکەن کە دەسەڵاتدارانی هەرێمی کوردستان لێوە ئەیەوێت ئەچی دیموکراسی بک و خەڵک بێ ئیرادە بکات. پێویستە لەسەر ئەو لایەنە دەنگ دژاوەکان یا لایەنە ئۆپۆزسیۆنەکان هەنگاوی وەها هەڵگرن لە بەرامبەر یەکێتی و پارتی جارێشتکە خەڵک لەو بێهیوایە ڕزگاری بێ و ئەمەلی بۆ بگەڕێت یا هیوای بۆ بگەڕێتەوە بۆ ڕوودانی گۆڕانکاری سیاسی لە هەرێمی کوردستان لە ڕێگەی سندوقی دەنگدان و لە ڕێگەی هەڵبژاردنەوە. پارتی و یەکێتی لە هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراقدا ساختەکارێکی گەورەیان لە دەنگی هاوڵاتیاندا کردو، ئەوەش نیگەرانی و ناڕەزایی لە لای سەرجەم چین و توێژەکان دروست کردووە. لە ئێستاشدا هاوڵاتیان چاویان لە هەنگاوی چوار لایەنە ناڕازیەکەیە بۆ گێڕانەوەی مافەکانیان. ئامان زەحمەت کێنێن، باڵەکەیەتی.